ئێستا باپیری من باپیرم لە ژیان نەماوە با بڵێن باپیری کەسێک 1 2 3 4 5 6 7 8 زۆری دەرمانی بوو نووسراوە لەبەرەوەی کۆمەڵێک نەخۆشی هەیە پێویست دەکات دەرمانەکان وەرگێ بەڵام لی تێک دەچێت چی بکەین؟ کۆمەڵە ڕێگایەکمان هەیە کە ئەو ئیشە لە بۆمان ئاسان دەکاتن. چاوەڕ ئێرە تەمام با من بێمە بەرامبەر ئەوە یەکێک لە ڕێگایەکانە بە ئینگلیزی پێی دەڵێن دەوست معنای ئەوەیە کە ئەو حەبانەی لە بۆ بەساڵاتچووەکان لە ڕۆژی تایبەت دایدەنێتن مەسەلەن ڕۆژی دووشەممان هەیە لێرە سێشەم چارشەم وەختەکانیشی دیاری کردیە لە بۆمان مەسەلەن لێرە نووسیتی ڕۆژی دووشەم دانی بەیانیان ئەو حەبەمان هەیە ڕۆژی دووشەم دانی نیوەڕۆ ئەو حەبەمان هەیە دانی شەو ئەو حەبەمان هەیە و ئەگەر حەبەکە بزر بوو یان لەبیری کرد ئەو بەشەمان هەیە لە بۆ هەندێ ڕۆژەکانیش ڕۆژی هەفتەمان هەمووی هەیە ئەوە ئیشەکە لە بۆ نەخۆشەکە سەهل دەکات لە بۆ بەساڵاتچووەکە پێویست ناکە ئەو پاکەتانەی هەموو لە کنبیتن لی تێکەڵبی ئەوەی دەکاتەوە ڕۆژی دووشەم دانی بەیانی ئەوەی دەکاتەوە دەخواتەوە بەس ئەوە بەخۆی چای ناکاتن مەسەلەن دەتانی دەرماسازەکە لە بۆی چاپکە یان یەکێک لە خێزانەکەی لە بۆی تەرتیب بکاتن هەفتەی جارێک بێ لە بۆی پڕ بکاتەوە ئەویش هەر ڕۆژێک و حەسەب بەخت و ڕەنگەکەی دەتانێن بیخواتن ئەوە تێکەڵکردن و زیاد خواردن و لەبیرکردن کەم دەکاتەوە لە بۆمان واللهی ئەو شتە زۆر قشتۆکەیە سەیری ئەمە بکەن ئەو کۆمەڵە دەرمانە کە داپیرە و باپیرەکانمان کە کەسە بە ساڵاتچووەکانمان ڕەنگە تێکەڵیکەن لەبەرەوەی تۆش سەرقاڵی ژیانی خۆتی و لەبەرەوەی خواردنی دەرمان زۆر زۆر گرنگە بە تایبەتی ئەوانەی کە پزیشکی پسپۆر بۆی داناون کە پزیشکی پسپۆری بە تایبەتی پزیشکی بە ساڵاتچوان بۆی داناون ئەگەر بۆن دەرمانی بەرزەپەستانی خوێن زەختی خوێنی نەخوات ڕەنگە تووشی کێشە بێت خوانەکە ڕەنگە جەڵتە لی بدات بۆیە جوان جوان دابەشیان کردووە بەسەر ئەم شتە خشتەیەکی جوانە بەس باەک یەک شتان پێ بڵێم بۆ نمونە بێگومان ئەمە دەبێت بە کوردی بێت ئێستا ئەمە ئینگلیزیە باپیرەکانمان چوزان مەندەی چییە وانە ئەمانە دەبێت بە کوردی بن باشە ئەمە ڕۆژی دووشەممە بەیانیە ئەمە ڕۆژی دووشەممە نیوەڕۆیە ئەمە ڕۆژی دووشەممە شەوە بینیتان ئەمەش سێشەم چوارشەم پێنجشەم هەینی شەممە یەکشەم جوان جوان بۆمان داناون ئەو تەنیا دێت لەسەری نووسراوە دووشەممە دەزانێت ئەوەی سەرەوە بەیانیەکەیە دەیکاتەوە جوان حەبەکانی دەخوات تەواوە ڕاست دەکەیت تەواوە ئەمە زۆر گرنگە بۆ بە ساڵاتچووەکانمان بۆی دەرمانەکان بخۆین دوای لێیان تێک نەچێت